ئەو کاتتان باش قوتابیان هیوادارم ساغ و سلامەت و تەندروستیتاک بن لە یەکەم وانە ئەلکترۆنی لەگەرتاندا دەبم لە بابەت ڕێگاکانی وانەوتنەوە و تەکنەلۆژیای فێرکردن. ئێمەرە دەرسەکانی پێشتر باسی پێناسەی هۆکارەکانی فێرکردنمان کردووە، پۆلینکردنی هۆکارەکانی فێرکردنمان کرد، بەروەها باسی گرنگی هۆکارەکانی فێرکردنمان کرد. بەڵام ئێستا دێن باسی سەرچاوەکانی هۆکارەکانی فێرکردن دەکەین. بزانین چ شتێک دەبێت تەماسترەک لە بۆ هۆکارەکانی فێرکردنی خودتان وەکو سەرچاوێک بەکاربێنە بۆ هۆکارەکانی فێرکردن. سەرچاوەکانی هۆکارەکانی فێرکردن زۆرەوە زۆرن، مامۆستایان هەڵێکی زۆران لەبەردەستدایە بۆ هەڵبژاردنی ئەو هۆکارانەی کە گونجاون بۆ بەجێهێنانی ئامانجە فێرکاریەکان لەوانەوتنەوەدا. گرنگترین سەرچاوەکانیش یەکەم ژینگەی لۆکاڵی یاخود خۆماڵی، دووەم ژینگەی دەرەکی، سێیەم کۆمەڵگەی قوتابخانە، چارەم بنکەی پەرەپێدانی تەکنەلۆژی، پێنجەم بەشی هۆکارەکانی فێرکردن لە بەڕێوەبەرایەتی پەروەردە و فێرکردن، شەشەم بازاڕی خۆماڵی و دەرەکی. ئەوانە هەرێک لەمانە وەکو سەرچاوەیەکدا دەندرێت بۆ هۆکارەکانی فێرکردن. یەکەم سەرچاوەکە دێن باسی دەکەین، باسی ژینگەی لۆکاڵی دەکەین. مەبەستمان لە ژینگەی لۆکاڵی یاخود ژینگەی خۆماڵی چییە؟ بەسمان لە ژینگەی لۆکاڵی یان لە ژینگەی خۆماڵی هەموو ئەو شتانە دەگرێتەوە کە لە دەوروبەری مامۆستا و فێرخوازدا هەیە. بوارەکانی شارەزایەکانی فراوانترە. دەتوان لە ژینگەی لۆکاڵی پێشکەشی بکەن لە ژینگەی کە قوتابی تێدا گەورە بوو تێدا ژیاوە. بەسمان لێرەدا چێ ژینگەی لۆکاڵی ئەو شتانە کە لە دەوروبەری فێرخوازدا هەیە. بۆ نمونەوە مامۆسا کە وانەیەک دەرێەوە بابەتێک دەرێەوە لە بابەتی ماتمات کەوانێک دەرەوە کە لە پۆل ئەو شتانێک لە چاردەوری مامۆسا فێرخوازها دەتوانین وەکو هۆکارێک بەکاربن لە بۆ فێرخوازی، وەکو هۆکارێک فێرکردن وەکو فێرخواز بەکاری بهێنی. بۆ نمونە ئەگەر بێت و باسی شێوەکان بکەین، ئەگەر ژوورەکەمان چارگۆشە بتوان برێن چارگۆشە وەکو ئەوەیەکەوە ژوورەکەمان چارگۆشە یان لاچە شێوی بە هەمان شێوە، یان دەتوانین لە کردداری کۆکردنەوە ئەگەر بێت و پەنجەرێتی دابتان وەکو هۆکار بەکاردەین لە کردداری کۆکردنەوە، یان لە ڕووبەر دەتوانین بەکاری بێنین ئەوە چی ئەوە تە بەکارهێنانی ئەو ژنگەیە کە فێرخوازی دەبژین بەکارمەهێنەوەکو هۆکار فێرکردن. لێکۆنەوەکان چەسپاندیوانە کە فێربوون ڕوونادە بە تەنها لەو شارەزانی قوتابخانە پێشکەشی دەکەم. پێشکەش بەچی دەکەوە فێرخوازەکان، بەڵکو دامەزراوە ڕۆشنبیری کۆمەڵایەتیەکان کاریگەری زۆریان هەیە. یان تەنها قوتابی فێر نابێت لەو شارەزانی کە قوتابخانە پێشکەشی دەکەم، وەکول دەوروبەریشی قوتابی بەردەوام فێر دەبین، بەردەوام فێر دەبێت لە دەوروبەری دەڕواتە دەرێ شتە دەبینی ئەو وەکو هۆکارەکە دەیبینی وەکو هۆکارێک بەکارهاتی و قوتابی پێی فێر بوو. بنم ئەم لێرە قوتابی فێرەکردداری کۆکردنەوە دەکەم، بەڵام کاتەکە ئەو چووە دەرەوە فێرەکردداری کۆکردنەوەم کرد، هەندێک شتم لە بەکارهێنا، بۆنە پارەم وەکو هۆکاری فێرکردنەوە بەکارهێنا فێرم کرد. قوتابیەکە ڕۆی شتە دەرەوە توانی لەوێندەر شت بکڕی و توانی شت بکڕی و دۆخۆی بکردن و پارە بدەوە دوای باقی وەربگرت ئەوە چە لێرە قوتابی فێری بوو لە دەوروبەری شارزایی وەرگرت. ئەوە یان دامەزا و ڕۆشنبیری کۆمەڵایەتیەکانیش ئەوانە کاریگەری هەن لەسەر فێرخواز جگە لەوەش ئەو پرۆگرامە و ئامانجە فێرکاری قوتابخانەیە ئەوانش کاریگەری بێگومان ئەو پرۆگرامە کاریگەری هەیە، ئەو ئامانجەی داڕژاو لە قوتابخانە ئەوش کاریگەری هەیە. چکەم لێرە قوتابی فێرە خوێندن دەکەم، فێرە نووسین دەکەم، فێرە کۆکردنەوە دەکەم، فێرە حرفەکانی دەکەم، دەتوانین لە دەرێ بەکاری بینی کەواتە ئەویش وەکو سەرچاوەکدادرێ لە بۆی کەوە فێرخوازی پێ فێر لێرە پرسیارەکمان دێتە پێش، ئایا فێربوون ڕوودەدا بە تەنها لەو شارەزای قوتابخانە پێشکەشی دەکا؟ نەخێر، فێربوون ڕوو نادات بە تەنها لەو شارەزای قوتابخانە پێشکەشی دەکا. لەبەر چ؟ لەبەر ئەوە لێکۆڵنەوەکان چەسپاندیوانە کە فێربوون ڕوو نادات بە تەنها لەو شارەزای قوتابخانە پێشکەشی دەکا بە فێرخوازەکان، بەڵکو دامەزراوە ڕۆشنبیری کۆمەڵایەتیەکان کاریگەری زۆریان هەیە، جگە لەمانش ئەو پرۆگرام و ئامانجە فێرکاری کە لە قوتابخانە هەیە، ئەوانش کاریگەریان هەیە لەسەر فێربوونی فێرخواز و ئەو شارزانە وەردەبێت فێرخواز فێر دەبێت. کاریگەریەکانی ژینگەی لۆکاڵی لە پرۆسەی پەروەردەیی بزانێت ژینگەی لۆکاڵی چ کاریگەریی هەیە لە پرۆسەی پەروەردەیی. یەکەم ڕەخساندنی هەڵ بوو فێرخوازان بۆ دۆزینەوەی ڕۆڵی هاونیشتمانیان لە کۆمەڵگەدا. قوتابی لەو ژینگەی دەژی هەڵی بۆ دەڕخسێ بزانێ ڕۆڵی ئەو هاونیشتمانانی کە لەگەڵ دەژین لە کۆمەڵگا چییە. غێر ئەم پرۆسەی پەروەردەی لە قوتابخانە قوتابی فێر دەکەم ڕۆڵی هەرێکە ڕۆڵی مامۆستا چییە، ڕۆڵی بەرەوەبەر چییە. دووەم
فیرخواست شارەزایی زۆری دەبی لەسەر هەموو کۆمەڵەکانی ناوکۆمەڵگە، ڕۆڵی دکتۆر پۆلیس زۆر ڕۆڵی ترشمان هەیە. فێرقوتاری چێت شارەزایی کۆ دەکاتەوە لەسەر ڕۆڵی ئەو کەسانە لە هەر لە بابەتەکان، لە بابەتی کوردی باسی بابرن، ئەگەر لە بابەتی خوێندنەوە باسی ڕۆڵی باسی دکتۆر بکە لە قوتاب ڕۆڵەکەی لە بۆ ڕوون دەبتوێ، باسی پۆلیسی بکە بە هەماشە ڕۆڵەکەی لە ڕوون دەبتوێ، ئەگەر بتوە لە زانست باس بکە ڕۆڵەکەی لە بۆ ڕوون دەبێتەوە. ئاراستەی فێرخواست پۆزیتیڤ سێم خاڵ ئاراستەی فێرخواست پۆزیتیڤ دەبی بەرامبەر ڕۆڵی ئەو کەسانی کە ناو کۆمەڵگەدان. لەبەر چ ئاراستەی فێرخواست ئیتیجاهی فێرخواست پۆزیتیڤ دەبی لەبەر ئەوەی دەزانی ڕۆڵی ئەو کەسانە چێکە لەگەر دەژین ئەو کۆمەڵگایەدا، ڕۆڵی دکتۆر چیە، ڕۆڵی پۆلیس چیە، ڕۆڵی مامۆستا چیە، ڕۆڵی بەڕێوەبەر چیە، ڕۆڵی هەر کەسێکە لەو لەگەری دەژین ئەو کۆمەڵگایە لە قوتابخانەوە مە دەتوانین فێری بکەین، قوتابی بتوانێت درک بۆ شتانە بکە، بە گرنگی ئەو شتانە بکە ئەو کەسانە بکە لەو کۆمەڵگایەدایە. چارەم خاڵ فێری دەکات چۆن هاوکاری کۆمەڵە جیاوازەکانی کۆمەڵگا بکات. ئەمە لێرە ڕۆڵی کەسەکانی پێدەرێن لە هەمان کاتشە فێری دەکەن چۆن هاوکاری ئەو کەسانە بکەم. پێنجەم، درک بە گرنگی ئەو یاسایانە دەکات کە دامەزراوەکانی کۆمەڵگا دادەنێت، وەکو یاساکانی هاتوو پاکوخاوێنی زۆر شتی ترمان هەیە. لێرە فێرە ڕۆڵی کەسەکانم کرد، ئاراستەم بەرامبەری پۆزیتیڤ کرد، و هەروەها چۆن هاوکاری ئەو کەسانە بکە، وهەروەها فێرە چی دەکەم، فێری یاسایەکانی دەکەم، ئەو دامەزرانە ئەو یاسایەکان دەکەم کە لەو فێرخوازدە و کۆمەڵگایە دەژی، فێری یاسایەکان دەبێت چۆن یاسایەکان پەیرۆ بکات. ئەوە کاریگەریەکانی ژینگەی لۆکاڵی بوو لە پرۆسەی پەروەردەی. مامۆستا دێنە سەر هەر لە ژینگەکە لە دووربەرمان دەژین، دێن باسی مامۆستا دەکەین. مامۆستا ناتوانێت سوود لە ژینگەی دووروبەر ببینی ئەگەر درک بۆ شتانە نەکا. ئەگەر مامۆستا درک بۆ شتانە نەکە کە لەو دەوروبەری ناتوانی سوودی لێ بینی، یەکەم درک بۆ شتانە بکە کە لە ژینگی خۆماڵی داهان یان لە ژینگی لۆکاڵدان دەبێت مامۆستا درکی پێ بکەم. بۆم بە گرنگ وەرگرتنی پرۆگرامی خوێندن و پۆڕیەکان و توانای بەیەکبەستنەوەی هەموو لایەنەکانی پرۆگرامەکە هەبێت لەگەڵ یەکتری. بە گرنگ وەرگرتنی پرۆگرامی خوێندن، ئەو پرۆگرامەکە دانرا دە بە گرنگ وەربگیرێ بەڕوا پسپۆڕێکی هەیەتی مامۆستا بەهەماشەوە لەوێ بزانێ سوودی ئەو ژینگە دەوروبەرە چیە، بتوانی بێچیانەوە ببەستێنیتەوە بە هەموو لایەنەکانی پرۆگرامەکە. چۆن بێکەوە دەبەستێتەوە؟ ئەو زانێرەکە مامۆستا لە پرۆگرامەکە دانراوە دەیداتە بە فێرخواز، لە بەڕوون دەکاتەوە فێرخوازەکە بتانی لە دەرێ بەکاری بینتەوە، خاصە لە بابەتی بیکاری کەواتە لێرە هەموو پرۆگرامی خوێندنەکە بێکەوە بەستەوە. سێم خاڵ مامۆستا لە سەرتادا لەگەڵ فێرخوازەکانی درک بۆ شتانە بکەن کە لەبەر دەکرێن و دەخورێت و دەخورێتەوە ئەو شتانە کە لە ژینگەی ماڵەوە و فێرخوازدا هەیە. مامۆستاش بە هەماشەوە لەگەڵ فێرخوازەکانی درک بۆ شتانە بکەن کە لە دەوروبەریان هەیە دەخورێن و دەخورێتەوە یان کە لە ژینگەی ماڵەوە و فێرخوازدا هەن. ئەمە لەبەر چی باسوان دەکەن؟ دەتانی مامۆستا سوود لەو شتانە ببینی کە لە دەوروبەریدا هەیە، وەکو هۆکاری، وەکو سەرچاوەیەک، وەکو هۆکاری فێرکردن بەکاربنی لۆ ئەوەی زانیارییەکە بگەینتە فێرخوازە. چونکە مە ئامان زمان چیە باسی هۆکاری فێرکردن دەکەین؟ ئامان زمان هەیە زۆرترین زانیاری بە کەمترین ماوە بگەین بە فێرخوازی، زۆرترین زانیاری بە کەمترین ماوە. ئەوش لە ڕێگەی چی؟ بەکارهێنانی هۆکاری فێرکردنەوە دەتانین زیاتر زووتر زانیارەکە بگەینە فێرخوازی، و هەروەها بە ئاسانترین شێوەش بگەینە فێرخوازی. چەندین هۆکاری ترمان هەیە کە فێرخواز لێیان فێر دەبین. ئەوانش یەکەم ماڵ، دووەم ڕێگا و بازار، سێم قوتابخانە و پۆل، چوارەم شار و شارچکە و گوندەکان. دێن باسی یەکەم هۆکار دەکەین کە ئەویش ماڵە. ماڵ خۆشەویستتر و نزیکترین هۆکارە کە لە ژینگەی فێرخوازدایە، کە فێرخواز تێیدا دەژی یەکەم شتە فێر بووە، یەکەم وشە دەربڕیوە. لە هەمان کاتدا هاوڕێیدا پەیدا کردووە گرنگترین فەرهەنگی زمانەوی لەوێ فێر بووە. هەموو ئەوانە مامۆستا وەک هۆکار بەکاری دەهێنێ بۆ ڕوونکردنەوەی وانەکە و فێربوونی فێرخواز. کەواتە ماڵ دەتوانین وەکو سەرچاوە بەکار بهێنین کە لە چوار دەورەی لە دەوروبەری فێرخوازە و فێربوونی فێرخوازە بەرچ لە ماڵ فێر یەکەم وشە دەربڕە هاوڕێیەتی پەیدا کردووە فەرهەنگی زمانەوانی لەوێ فێر بووە، ئەو مامۆستانی بەکاری بهێنی بۆ فێرخواز بۆ ڕوونکردنەوەی وانەکەی. دووەم، ڕێگا و بازار. هەر شتێک کە لە ڕێگا و بازاردا هەیە مامۆستا دەتوانێت سەرنجە قوتابیانی بڕا بکێشێت وەکو هۆکار بەکار. بۆ نمونە سەرنج لە ڕێگا و بازاردا چی؟ سە بۆ نمونە ئەگەر بێت و لە بابەتی بیرکاری بۆ قوتابەکان باسی کەمکردن بکەن، بتانم ئۆتۆمبیل بەکار بهێنن بۆ قوتابەکان،
دەتوانم برم شوفێر، دەتوانم برم دکتۆر، ئەوانە هەموو لە چاردەوری فێرخوازەیە یان هەر شتێک لە ڕێگە بازاڕ دەتوانم بەکار بێنم لە کەمکردنەوە کە وەکو کەسەکان بەکاری بینم، وەکو ژمارە بەکاریان بینم لێر لە قوتابی پێ فێر بکەم. سێیەممان قوتابخانە و پۆل. قوتابخانە ماڵە دووەم فێرخوازە، بە درێژایی ڕۆژەکە مامۆستا سەرکەوتوو ئەو مامۆستایە بە شتەکانی ناو قوتابخانە بزانن وەکو هۆکار بەکارن. لێرە ڕۆڵی مامۆستایەکە لێرە بە دیار دەکەوی. ئەو شتانەکە لە ناو پۆلە کە لە من لە بیداتش باسی ژینگی خۆماڵیمان کرد وەکو نمونە هێنامەوە، ئەو شتە ناو پۆلە مامۆستاتوانی وەکو هۆکار بەکار بهێنی لە بۆ فێرخوازەکانی کە وەکو هۆکار بەکاری هینا لەبەر هۆکارەکانی شوغازە حەڕوونە لەبەر چاوێتی قوتابیەکەتانی زیاتر سوودی لێ ببینی. چارەم شار و شارچکە گوندەکان هەموو دامەزراو بوونی ناو هۆکاری گەیاند ئەوانە هیدێ بەسمە شار و شارچکە گوندەکان تێتان ئەمن ناوی دوسێ گوند بەکار بهێنم بابرم بۆ بابەتی دابەشکردن. ئەگەر چار گوندم لێرە هەبی بە ناوەکانی ئەوە ئەوە ئەوەندە کەسێتی دابی لێرە دەتانم وەکو هۆکار بەکاربنەوەی بابەتەکەم ئاسانتر بگێنمە قوتابیەکان یان ڕوونتری بکەمەوە. دووەم سەرچاوە لە سەرچاوەکان ژینگەی دەرەچی بووم. ژینگەی دەرەچی دەبێتە دوو بەش، یەکەم وڵاتە دراوسەکان، دووەم جیهان. بزانین وڵاتە دراوسەکان چیە؟ لێرە ئەمە چەند وڵاتی دراوسێمان هەیە؟ دەتانین ناوەکانیان وەکو هۆکاری فێرکردن بەکار بینین، دەتانین ناوەکانیان، دەتانین ژمارەی دانیشتوان، دەتانین پایتەختەکانی وەکو هۆکاری فێرکردن. دووەم لە ژینگەی دەرەچی جیهانە، لێرە جیسانتانین جیهان وەکو هۆکاری فێرکردن لە بۆ قوتابیەکانمان بەکار بینین، لێرکە وەکو هۆکار دابنرێ لە بۆی کە قوتابی پێ فێرکەین وەکو سەرچاوەیەک. سێم سەرچاوە لە سەرچاوەکانی هۆکاری فێرکردن کۆمەڵگەی قوتابخانەیە. لێرە دە مامۆستا دەتوانێت هۆکاری زۆرا و زۆر بەرهەم بهێنێت بە هاوکاری فێرخوازەکانی لە ژینگەی لۆکاڵی. ئەمەش دەگونجێ لەگەڵ پرینسیپی پەروەردە. مامۆستا هۆکاری زۆرا و زۆر بەکاردێنێت بە هاوکاری فێرخوازەکان لە ژینگەی خۆماڵی. یان لێرە مامۆستا ئەو هۆکاری بەکاردێنێت لە قوتابخانە لەگەڵ چی دروست دەکا؟ لەگەڵ فێرخوازەکانی، بەڵام دەبێ لەگەڵ پرینسیپی مەبدەی پەروەردە بگونجێ. باشترین هۆکاری فێرکردنش ئەو هۆکارەیە کە مامۆستا فێرخواز بەشداری لێ بەرهەمهێنانی دەکەن. ئەمەش دەبێتە هۆی کەوا فێرخواز پشت بەخۆی ببەستە یەکەم، دووەم دەبێتە هۆی گەشەکردنی بیرکردنەوەی داهێنەرانە. لێرە ئەو هۆکارە کە مامۆستا بەکاردێنێت قوتابی بەشداری لە دروستکردنی دەکا کە بەشداری لە دروستکردنی کرد لێرە چیە؟ بابەتەکەی لە بۆ ڕوون دەبێتەوە، خۆی بەشدار لە دروستکردنی هۆکارەکە دەکا، وای لێ دێ قوتابیەکە پشت بەخۆی دەبەستێ و هەروەها دەبێتە هۆی کەوا بیرکردنەوەی داهێنە تەفکیر داعی دەبێت هۆی گەشەکردنی بیرکردنەوەی داهێنەرانە لەلایەن فێرخوازە. کەواتە ئەمە دەتوانین کۆمەڵگەی قوتابخانەش وەکو سەرچاوەیەک بەکار بهێنین لەبەر چ لەبەر ئەوەی مامۆستا لەو ژینگەی دەژی لەگەڵ فێرخواز پێکەوە هۆکارەکە بەرهەم دێنن و هەروەها پێکەوە لەو ژینگەی بەرهەم دێنن وا لە قوتابی دەکە قوتابی خۆ پشت بەخۆی ببەستی و بێتە هۆی گەشەکردنی بیرکردنەوەی داهێنە، بەڵام بە شەرتەکی لە پرینسیپی پەروەردەیان لە دەرنەچێت بگونجێ لەگە پرینسیپی پەروەردە. ئەوە سێم سەرچاوە بوو. لێرە پرسیارەکمان دێتە بێشێ گرنگترین هۆکار چییە کە لەگەڵ پرینسیپی پەروەردە دەگونجێ و سوودی بێ فێرخواز دەبێ باسی سوودەکەش بکە. گرنگترین هۆکار ئەو هۆکارەیە کە مامۆستا فێرخواز پێکەوە بەشداری بکەن و فێرخواز بەشداری لە دروستکردنیدا بکە، بەڵام لەگە پرینسیپی پەروەردە بگونجێ. سوودیشی لە بۆ فێرخواز هەیە بەرچی یەکەم شت فێرخواز پشت بە خۆی دەبەستێ، دووەمیش دەبێتە هۆی دروستکردنی بیرکردنەوەی دارێن یان گەشەکردنی بیرکردنەوەی داهێنەران لەلایەن فێرخوازەوە. چارە سەرچاوەی هۆکارەکانی فێرکردن بنکەی پەرەپێدانی تەکنەلۆژیە. ئەمەش دەگەڕێتەوە بۆ بەرەوەبەرایەتی پەروەردە و فێرکردن. دەتوانین لەم ڕێگەوە ڕاهێنان بە مامۆستایان بکە لەسەر چۆنێتی بەرهەمهێنانی هۆکارەکانی فێرکردن و شتانە کە لە ژینگەدا هەیە. لێرە شوێنێکمان هەیە پێدەر بنکەی پەرەپێدانی تەکنۆلۆژیا فێرکردن ئەوەش لە بەرەوەبەرایەتی پەروەردە هەیە. لێرە ڕاهێنان بە مامۆستا دەکا چۆن هۆکارەکانی فێرکردن بەرهەم دەهێنی لەو شتانە کە لە ژینگەی دەوروبەرمان هەیە. لێرە مامۆستا فێردەکەین چۆن هۆکارەکان بەرهەم دێنی لەو شتانە کە لە دەوروبەر هەیە لە بنکەی پەرەپێدانی تەکنۆلۆژی. یەکشتر لە سەرچاوەکان بەشی هۆکارەکانی فێرکردن لە بەرەوەبەرایەتی پەروەردە و فێرکردنە. دەتوانین لەم ڕێگەیەوە هۆکاری زۆر و ئامادەکراو بەکار بهێنین لە بوارە جیاوازەکانی خوێندندا. لێرە دەستنتیسەکەین لەو بەشەی ئەو هۆکارانە کە هەیە دێنن کە زۆرجار دەبینین لە قوتابخانەکان تا
طبعاً لا قطاب خانة خان دبن نقوش بي وهي دتان دبن راس ده هي أوانة سيا أوانة لو بشي هي هاتو لبو قطاب خانة كود بكار ده هندري وكو هوكاري فير كده ششم سر تساوي هوكاركاني فير كدن بازاري خمالي درجة اوج درجة كريني هوكاركاني فير كدن لدى مزرعة وكاني برمهناني هوكاركان يعني كومبانيا برمهناني هوكاركاني فير كدن يعني ليرت سيا لبازاري خمالي درجة اويك او هوكار فير كدنانه هي اتودي كري يعني كومبانيا اكبر هم دهندو لدروا او دهندو تناو او ولاتي كتير دجنو امش دي كرين او جوكو هوكار بكادنو كسرتاو لبو هوكاركاني فير كدن بكادن لير باسي شش سرتاو مان کرد لبو هوكاركاني فير كدن إسا دين سر تعبد من دكاني ياخد صفة كاني هو كاركاني فيرك أنا تعبد من دكاني هو كاركاني فيرك دنسيا أروك باسي حفتة تعبد من دي دكين بلا الحفتة ده إن شاء الله باسي تعبد من دكاني تريش دكين يا كم تعبد من دي دبي هو كاركا عن دربي بو أجداري بيجدان قطابيان لا أما دكدنو برم هنا ده رتعبي فير بن بنما كاني بكا تن بكري لك واقو واقو يكبر اما ما بس ما نسي هو كارك هان دربي او هو كاري بكاري دهنين دبي هو كارك بي سرنزي قطعبين رابجيشي طابعن كتو هو كارك باني بكار دهن لبوي هو كارج فير كدن بكار دهنين لبو قطعبه كان محاولبك هو كارك برومبي رومبي وابكا سرنزي قطعبين رابجيشي الواني تيدا بكار بينا سرنزي قطعبين رابجيشي لو بتاتي زي جاي جرينج ده نقطة بين هو كارج بكار ده هني زيادة لقى واقع بكونزي بس ما أنت بس من دم هو كاري فير كده بكار ده هني بو نمونا بو شو هم عند زيك دم ليرا أو راقي ملوان بكار ده هنم سي أو سي غوشيا ملوان سي غوشا كي برنگ دكم دم تار غوشا كي برنگ دكم دم إلاج شكي برنگ دكم مير رنگ دكم لبو كون أغلب من بنارتي دم هريكو برنجة شيل أبو دكان بقطع بكاني شان دكان من هريكو رنجة كم كرد ليرة تم كرد سرنج قطع بيعم راجشة وعمل كرد بيتا زي جاي سرنج قطع بيعم غرينجي بيبدا دوم خال لتعبد من دكان هو كاركان فيكنا سرتاوي هو كارا فير كاريكا هالقلاو بلي بروغرام خويندا سرتاوي هو كارا فير كاريكا هالقلاو بلي بروغرام خويندا بیت هوی دی به ذکر نی آمان زکان لپیش کش کردنی زن یاری کانو هنده گلا کارمه یه کانده بیت بشه بیت لپروگرام زیانه بیت سده باشا امن هر حکارش فیر کردن دبیم اکید دبی هر قلاوی لپروگرام خویندن طبعا زور داره حکاری فیر کردن بکار دهنده دبره اون ده آلوزا لیره چیا والی ده که تکلاویک دروز دبی نه بیت هوی اوی که تو بابا تکلو قطع بکرم که ولی بوی آسان تر که لیره چی دبی آلوزی دکی زحمت دبی راستی لگه پروگرام که دگون زی بلام هو کاری فیر کرنه که اون دا آلوزه لیره سودی لبو من نبی دبی توی اوی که وقتا بی که تید نگه لیره چی دبی که وقتا امان زی کشم امن نایت دی که امان زی دام رشتیه که زنیاری که با کم تین ماه بگین ما فیر خوازی خالشتر امان زی پرورده یکان زی بطیب که امان زی پرورده یکان چیه اما وکو ما مساکات که تو پلانک دادنی آمانز ته یکل آمانز کان آمانز رفتاریه او آمانز رفتاریه چیه ایبتو او آمانز دی به دی که کات که کار فیر کردنی با کار دینی اگه آمانز تو در شبون من آمانز متی او رو قطاب فیرا لا کان دکم اگر بیتو لیر امن باس لا کان لب قطاب نه کم کات آمانز کم دی به دی نکردیا دی من شو کار فیر کنیش با کار من بو او دی یک لا تعبد من دکان هو کار فیر کن او آمانز پرورده کان دی به دی خالش ترمان هي رتاوي تعبد من نقطة بيامكا جنزابي لقل تمني فير خوازو لهاني عقلي وحلتون جستي رتاوي تعبد من نقطة بيامكا تيام أما بخوي أو بروغرامي كدان دراها لبقطة بيان إسباب نقوناغ يجي بنا رتي دان دراها لقل تمني نقطة بيدا جنزي أو هو كارج بكار دينم دبي لقل رتاوي تمني نقطة بيامكم رتاوي لهاني عقلي قطة بيكم لهاني حلتون قطة بيكم لهاني جستي قطة بيكم إسابون مدرين باشا اما هر هوکارش بکردن هر وقت اسباب بودن نقل کنن خیلی بنرت امید وقتا بفر جمعاری یک دکم و هنر فر جمعاری دو دکم لیرا لجمعاری یک امیدش تا چی بسیتی رو دینم ساده بودن ندیم او قلمه جمعاری یکه
برای امنات مثلا ببرن اشتاچی رو بینیم که زحمت بی وکود چون او که زحمت بشتک بی لیمیش چه قطابی نبی زحمت بی باسی اویلو بکم فلق ناسی رو بکم مکنو من بین موکا و هوکاری فیر کردن یعنی اشتاچی قرسی رو بین موکا اول لگر قناغی وی ناگونزی لگر مرحله لگر تمنی وی ناگونزی اشتاچی آسانی رو بینم لگر تمنی فیر خوازه که بگونزی پینزم آسان بیت واقعی و روم بیت و علاوز نبی بس ما کرده تابن من دکانی پیشتر علاوز نبی که زود داره هکار فکر کن اون دا علاوزا دبی تو اکوا فرخواست سود لو هکاره نبینی ششم خال گنده به لگل کات و دو دکل درست کردن و بده سهنان و آمده کنی خرز دکرو چونیتی و کار هنانیش لگل کاتا که بگنده تو هکار فکر کنی چون دا علاوز بکار بینی لگل اکاتا کل بم دندره نگونزه لی رم سود له هکار فکر میکنه ور نگین و بگونزه لگر اوی بده سهنانو آمده کنو خرز دکری و تونیتی بکر هنانشی هفتم هانی فیر خواست بده بو حزی لزانینو لیکوم و یارمت ده بور بدنی شهر زهن نویه کن و ابکتو او هکار بکردین هانی فیر خواست بده لیرکا امن هکار که بکردین مثلا زی فیر خواست لون لخم رادشم گرینجی هکار که لبو ده بی بلام گرین ترینشتش قطابین اگه دار بین که اتو هکار بکردینی اویا قطابی بجداری پیب که که من دوسی قطابی مرسان ده بو بابرین شیوکان او سی گوشی اگر قطابی کن ها دستین بار رسمی سی گوشی که برند بکاتن که او سی گوشی ها اوان بجداری که یک دوش که بیلین او سی گوشه یا سیلای هیا او یک قطابی هانی داده گنجی لیره هکار کشی ده بو با دیارده که لدرسه ده هفته ده بی باسی تابن من دکانی تریش دکین تواقری او تابن من دیانه ده بی بس دین باسی لهندک هندک هکاری فیر کردن تا پی نشان دادم هر وکو او درسانه که پیشتر باس مانده که دوله پاشانش هکاری فیر کردن نکانم پی نشان دادن هنده گروم کردن وش مانو ده کردن لیره سی سر هکاری فیر کردن پی تا نشان دادم یکم او ده بینین او لوحه لپیشتانه باسی خانه یکانو دیان ده که زور با آسانیش در رجعه شوکو ما مصدطانی باشی و ده برژی قطع که گیشتی خانه یکانو خانه دیان ده بینین شدکان بسیطه سادشن لیره جدطانی قطاب یکانی تلبسینو بجداریان پیدا پیب کیو و که یکم زر خود ایشکان دکه و قطابیش لپاشانده حدا سینو زیادت لپیشوند دکه دو خانه یکانو دیان دیرش به همان شوهر باسی خانه یکانو دیان دکه دیتانی و کماموسا او ورقانه شتکان زور زور بسیطن ملوان اندتوان آسانی قطابی کانت تیب گینی بلا لو حاکیان لسبورکی خود بیده که او باسی خانه یکانو دیان دکه وروالی رش اوانه که دی بین اوش هر با اوراق دروس کره کرداری زاران کردن او دو زاران کردن لششا و زاران کردن حافت هجنون تان لبو جماری کدو سیو تارش به همان شوا سودی لی ببینی دو اوی زانیارکا با آسان ترین شوا بگینی فرخوازی ایرش دیسان به همان شوا خانه یکانو دیان من هی ککو اوی لی پیشتان دتان اوش لبو قطابی کانتان بو شوا و کاری فیر کردن با کار بین به اوی به آسان به کمترین مواز و ترین زنیاری به فرخواز و زنیاری کنش درونو اشکرابی و کماموسا لیره وانا کمان کتایی به هد زور سپاس دابیان.